بەناوی خوای گەورە و مێرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست دووبارە گەیشتنەوە لە بابەتەکانی بەندی هەشت بەندی هەشت لە دەرسانی ڕابردوو باسمان کرد کە لە چوار کەرت پێکات بۆ قوتابیانی خۆشەویست کەرت یەکەم باسمان لە دۆزینەوەی DNA کرد ئەویش لە سێ تاقیکردنەوە سەلماندمان کە DNA بۆ ماوە مادەیە لە خانەی زیندەورادا لە تاقیکردنەوە یەکەم لە تاقیکردنەوەی گریبس سەلماندمان کە DNA توانای گواستنەوە هەیە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە. لە تاقیکردنەوەی ئاڤری قوتابیانی خۆشەویست سەلماندمان کە DNA بۆ ماوەمادەیە لە بەکتریا وەروە لە تاقیکردنەوەکانی هێرشی و چێی سەلماندمان کە DNA بۆ ماوەمادەیە لە ڤایرۆسەکان لە کەرتی دووشدا باسمان لە دووهێندبوونی ئەوڕۆ لە کەرتی سێ باس لە دوێنبوونی DNA دەکەن بەڵام لە کەرتی دوودا باسمان لە پێکاتەی گەردی DNA کرد کە گەردی DNA چۆن ئەم زانیاریانە کۆ دەکاتەوە چۆن دەگوازێتەوە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دەرسی ئەوڕۆ قوتابیانی خۆشەویست باس دەست دەکەن باس لە دووهێندبوونی DNA دەکەن لە سەرەتادا پێش ئەوەی باس لە دووهێندبوونی DNA کەن دۆزینەوەی گریگ واتسن بۆ DNA واتە پێکاتەی DNA گڕوتینێکی لای کۆمەڵگەی زانستی زانایان پەیدا کرد کەواتە مۆدێلەکەی DNA هۆکارێک بوو دەتوانین بڵێین هۆکارێک بوو بۆ ڕوونکردنەوەیە کە DNA دەتوانێت دووهێند بێت دووهێند بێت واتە زۆر بێت لە خانەیەکەوە بگوازێتەوە بۆ خانەیەکی دیکە هەروەکو باس کرا لە کتێبەکەشتان دەرێ دۆزینەوەی واتسن گریک بۆ پێکاتەی لولپێچی هاوجووتی DNA دەرسی ڕابردوو قوتابیانی خۆشەویست باسمان کرد گوتمان DNA لە دوو زنجیرەی لولپێچی هاوجووت پێکاتە ئەم دوو زنجیرەیە لە داهاتوودا دەتوانێت دووهێند بێت یەکتر جیا بێتەوە هەریەکە گردێکی سەربەخۆ دروست بکاتن. گڕوتینێکی گەورەی لای کۆمەڵگەی زانستی پەیدا کرد. زاناکان دڕکیان بەوە کرد کە ئەم مۆدێڵە، واتە پێکهاتەی گەردی DNA، کە مۆدێڵە کرداری دووهێندبوون بە شێوەیەکی ورد ڕوون دەکاتەوە، واتە ئەم مۆدێڵە دەتوانێت لە داهاتوودا دووهێند بێت، ژمارەی گەردەکانی DNA زیاد بکات. بەڵێ دێنە سەر چۆنێتی چۆن دووهێندبوونی DNA ڕوودەدات. قوتابیانی خۆشەویست لێرە باس لە دووهێندبوون دەکەین. دووهێندبوونی DNA مانای چییە؟ یعنی گردێکی DNA دەتوانێت بەندە هایدرۆجینەکانی نێوانیان تێکبشکێنێت، لەسەر هەر زنجیرەیەک گەردێکی دیکەی نوێ کۆپی بکرێت، واتە لەبەر بگیرێتەوە، ئینجا لە کۆتاییدا دوو گەردی DNA مان بۆ دروست دەبێت، هەردوو گەردەکە دەتوانن بگوازرێنەوە بۆ خانەکە، بە هەمان شێوە خانەکەی تریش ئیتر دووهێند دەبێت، چەند جارێک گەردی DNA توانای دووهێندبوونی هەیە. بەڵێ کەواتە دووهێندبوونی DNA کرداری چییە؟ کرداری لەبەرگرتنەوەیە. قوتابیانی خۆشەویست کرداری لەبەرگرتنەوەی DNA یە، واتە کۆپیکردنی DNA پێش لە دابەشبوونی خانە. کەواتە کرداری دوێنبوونی DNA کەی ڕوودەدات قوتابیانی خۆشەویست پێش دەزۆ دابەشبوونی خانە واتە پێش ئەوەی خانەکە دابەش بێت پێویستە DNA دووهێن بێت واتە کرۆمۆسۆمەکان دووهێن بن بۆ هەر خانەیەکی نوێ کە دروست دەبێت هەرێکە کرۆمۆسۆمێکی خۆی تیابێت واتە کرداری لەبەرگرتنەوەی DNA کەی ڕوودات پێش دابەشبوون واتە پێش دەزۆ دابەشبوونی ئاسایی و هەروها پێش کەمە دابەشبوون و هەروها پێش پانە دووکەرتبوون کە لە بەکتریادا ڕوو دەدات هەروەکو ئاماژەی پێکرا کە تیایدا لە گردێکی DNA دوو گردی دوو گردی هاوشێوە بەرهەم دێت بەڵێ لە ماوەی کرداری دوێنبوونی DNA دا چی ڕوودەدات قوتابیانی خۆشەویست سەیرکەن ئەگەر بێت تەماشاکەی لە ماوەی کرداری دوێنبوونی DNA دا هەردوو زنجیرەی DNA هەردوو زنجیرەی DNA چ دەکەن دەست دەکەن بە جیابوونەوە لەیەکتر پاشان هەر زنجیرەیەک بۆ هەر زنجیرەیەکی بنەڕەتی زنجیرەیەکی نوێ دروست دەبێت لە کۆتاییدا دوو گەرد لە DNA پەیدا دەبێت هەریەکان دەگوازێتەوە بۆ خانەیەکی دیاریکراو کەواتە هەریەکە لە دوو زنجیرەی بنەڕەتیەکە دەبێتە قالب کە لە داهاتوودا ئینشاڵڵا باسی لێوە دەکەین هەریەکە لە دوو زنجیرەی گەردی DNA دەبێتە قالب بۆ ئەوەی لە داهاتوودا کرداری لەبەرکردنەوەی زنجیرەیەکی نوێ لەسەریان کۆپی بکرێتن پاشان دوو گەردەکە دەگوازێنەوە بۆ ناو بۆ ناو دوو خانە نوێیەکە بەڵێ لە دوای دوێنبوونی DNA دا لە ناو خانە چی ڕوودەدات لە دوای دووهێندبوونی DNA دووهێندبوونی DNA دا جووت زنجیرەکە لێکچووەکان لێکجیا دەبنەوە یعنی لە دوای دووهێندبوونی دوای ئەوەی کە DNA دووهێند دەبێت زنجیرەکان چەکان لێکتر جیا دەبنەوە هەریەکەیان زنجیرێکی تایبەت بە خۆی دروست دەبێت پاشان ئەم دوو گەردە دەگوازێنەوە بۆ دوو ناو خانەکە ئەوەی گرنگە قوتابیانی خۆشەویست سەیری لێرەکەن لێرانە باس لە دەکەین باس لە گرنگی دووهێندبوونی DNA دەکەن ئەگەر بێت و ئەو وێنەی کە دەبینین لێرەدا تەماشا دەکەێت DNA پێش ئەوەی کە خانەکە دابەشبی DNA ەکە دابەش بووە واتە کرۆمۆسۆمەکان لەکتر جیابوونەتەوە یعنی بۆ نمونە ئەگەر بێت وێنەیەک بکەینێ سەرکە قوتابیانی خۆشەویست ئەمە بابرین خانەیەکە لە ناو ناوکدا جووت کۆمەڵی کرۆمۆسۆمەکانمان هەیە کاتێک کە ئەم خانەیە دابەش دەبێت سەیرکە بابە کاتێک کە دابەش دەبێت کرۆمۆسۆمەکان دووهێند بوونە هەریەکە لە کرۆمۆسۆمەکان دەگوازێتەوە بۆ ناو خانەی سەربەخۆی کەواتە لێرانە بۆ نمونە ئەم خانەیە ئەم خانەیە پێش دابەشبوون دووهێند دەبێت بۆیە ئەم خانەیە بەخۆی 46 کرۆمۆسۆمە بەڵام کاتێک کە دووهێند دەبێت ژمارە کرۆمۆسۆمەکان دووهێند دەبێت واتە دەبێتە 92 بەڵام کاتێک کە خانەکە دابەش دەبێت هەر یەک لە خانەکان 46 کرۆمۆسۆمیان بەر دەکەوێت بەڵێ ئەمە دەربارەی دووهێند بوون کەواتە گرنگی دووهێندبوونی DNA چییە قوتابیانی خۆشەویست؟ گرنگی دووهێندبوونی DNA دوو گرنگیمان هەیە. لە ڕێگەی دووهێندبوونی DNA ەوە دەتوانین برێن بۆ ماوە زانیاریەکان لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە کەواتە بە درێژایی هەزاران وەچە لە زیندەوەران لە باوانەوە دەگوازێتەوە بۆ وەچەکان کەواتە لە ڕێگەی دووهێندبوونی DNA دا گرنگی یەکەم چمانەیە بۆ ماوە زانیارەکان لە کوێ لە خانەیەکەوە بۆ خانەیەکی تر دەگوازێتەوە بە درێژایی هەزاران وەچە چۆن ئێمە سیفەتەکانمان لە باوانەوە فەن دەگوازێتەوە بۆ وەچەکان بە هەمان شێوە بۆ ماوە زانیارەکان لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانێکی دیکە کەواتە لێک یەک لە گرنگەکانی دووهێندبوونی DNA گواستنەوەی بۆ ماوە زانیاریەکانە لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە دوو لە ڕێگەی دووهێندبوونی DNA قوتابیانی خۆشەویست ئەگەر هەیە ڕوودانی بازدان ڕووبدات بازدان بازدان پەیدا دەبێت کۆتا لە ماوەی دووهێندبوونی DNA دا بازدان ڕوودات بازدان لە داهاتوو ئیشاڵە باسی لێوە دەکەین بازدان پەیدا دەبێت بە دوایدا دەبێت هۆی دەرکەوتنی خانە و زیندەوەری گۆڕاو بازدان کە ڕوودات لە ڕیزبندی نیۆکلۆتیدەکان لە زنجیرەی بنەڕەتیدا زنجیرەیەکی نوێ پەیدا دەبێت کە جیاواز دەبێت لە زنجیرەی بنەڕەتی بەمەش لە ئەنجامی ئەم بازدانە خانەی نوێ واتە زیندەوەری گۆڕاو واتە پەیدا دەبێت کەواتە گرنگی دوهێندبوونی DNA قوتابیانی خۆشەویست دوو گرنگیمان هەیە ئاگاداری ئێرە بن یەکەمیان بۆ ماوە زانیاریەکان لە ڕێگەی کرداری دوێنبوونی DNA ەوە بۆ ماوە زانیاریەکان لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە دووەمیان لە ماوەی کرداری دوێنبوونی DNA دا بازدان پەیدا دەبێت ئەم بازدانە دەبێتەوەی چ دەبێتەوەی پەیدابوونی خانە و زیندەوەری گۆڕاو واتە نوێ بەڵێ دێنە سەر هەنگاوەکانی ئەم وێنەی دەبین قوتابیانی خۆشەویست ئەمەش وێنەی دوهێنبوونی DNA یە وێنەی دوهێنبوونی DNA پێش دابەشبوونی خانەکە سەیرکەن خانەکە هێشتا دابەش نەبووە بەڵام کرۆمۆسۆمەکان بەرەو زمزەرەکانی خانەکە جیابوونەتەوە واتە پێش ئەوەی کە خانەکە دابەش بێت پێویستە DNA دوهێن بێت دێنە سەر هەنگاوەکانی دوهێنبوونی DNA بەڵێ قوتابیانی خۆشەویست هەنگاوەکانی دوهێنبوونی DNA سێ هەنگاو لەخۆوە دەگرێت باسی دەکەین بە وردی لێرانە ئەگەر بێت و بە شاشەکەی بڕکسکەکەینەوە لە هەنگاوی یەکەم بەڵێ هەنگاوی یەکەم قوتابیانی خۆشەویست لە هەنگاوی یەکەمدا کاتێک کە DNA دوهێن دەبێت ئەنزیمێکمانەیە پێ دەێن ئەنزیمی پەڵمەڕی عفوا ئەنزیمی helicase ئەنزیمێکمانەیە پێ دەێن ئەنزیمی چ ئەنزیمی helicase ئەگەر بێت و وێنەکەی بکێشین قوتابیانی خۆشەویست ئەمە سەیرکە ئەمە DNA یەکمان هەیە ئەمە DNA یەکە ئەم DNA ئەم DNA یە دەیەوێت دوێن بێت بە دووبارە وێنەکەی بڕ گەورەتر کەین بەڵێ قوتابیانی خۆشەویست سەیرکەن ئەمە DNA یەکە وێنەکە ئەمە هەنگاوی یەکەمە لە هەنگاوی یەکەمدا ئەنزیمێکمان هەیە پێی دەڵێن ئەنزیمی helicase بەڵێ قوتابیانی خۆشەویست سەیرکەم ئەنزیمێکمان هەیە پێی دەڵێن ئەنزیمی helicase ئەم ئەنزیم helicase ە ئەلێرانە ئەنزیمێکمان هەیە پێی دەڵێن چ ئەنزیمی helicase ئەنزیمی case قوتابیانی خۆشەویست ئەنزیمی helicase ئەو ئەنزیمەیە دەبێتە هۆی لە کاتی کرداری دووهێندبوونی DNA دا دەبێتە هۆی تێکشکاندنی ئەو بەندە هایدرۆجینانەی کە لە نێوان لە نێوان تفتە نایترۆجینەکاندا هەیە کەواتە لێرانە بەندی هایدرۆجینی هەیە لە نێوان چ لە نێوان تفتە نایترۆجینەکاندا ئەگەر بێت و سەیرێکە لێرانە بۆ نمونە ئەمە زنجیرێکی DNA یە ئەمەش زنجیرێکی DNA یە سێکە قوتابیانی خۆشەویست بۆ نمونە لێرە ئەدینینمان هەیە بە دوو بەندی هایدرۆجین دەبەستێتەوە بە ثایمین و هەروەها گوانینمان هەیە بە سێ بەندی هایدرۆجین دەبەستێتەوە بە سایتۆسین بە هەمان شێوەش کردارەکە دووبارە دەکەینەوە سێ بەندی هایدرۆجینمان هەیە بەڵێ لێرانە ئەنزیمی helicase دەبێتەوە تێکشکاندنی تێکشکاندنی چێ تێکشکاندنی ئەم بەندە هایدرۆجینانەی کە لە نێوان تفتە نایترۆجینەکاندا هەیە ئەم بەندە هایدرۆجینانە هەڵدەوەشێنەوە بەمەش زنجیرەکە دەست دەکات بە جیابوونەوە لێکتر کەواتە لە هەنگاوی یەکەمدا ئەنزیمەکانی helicase هەردوو زنجیرەی DNA لێکتر جیا دەکاتەوە ئەنزیمەکانی helicase بە درێژایی گەردی DNA بەو شێوەیە دەگوازێنەوە بە درێژایی گەردی DNA دەگوازێنەوە هەردوو زنجیرەکە لێکتر جیا دەکەنەوە لە ئەنجامی تێکشکاندنی یاخو هەڵوەشاندنی ئەم بەندە هایدرۆجینانەی کە لەنێوان تفتە نایترۆجینەکانی هەردوو زنجیرەکەدا هەن کەواتە بەندە هایدرۆجینەکان هەڵدەوەشێنەوە لە ئەنجامی هەڵوەشانەوەی ئەم بەندە هایدرۆجینانە ناوچەیەک کەواتە شێوەی گردی DNA بە شێوەی پیتی Y ئینگلیزی دەردەکەوێت قوتابیان یعنی بە شێوەی چ بە شێوەی پیتی Y بۆ نمونە سەیرکەن ئەمە گردەکەیە بە شێوای بە شێوەی پیتی Y ئینگلیزی دەردەکەوێت ئەلێرەدا ناوچەیەکمان لۆ دروست دەبێت ئەلێرەدا ناوچەیەکمان لۆ دروست دەبێت ئەم ناوچەیە پێ دێن دووڕیان دووڕیانی دووهێندبوون دووڕیانی دووهێندبوون. کەواتە لە ئەنجامی جیابوونەوەی لە ئەنجامی جیابوونەوەی هەردوو زنجیرەی DNA لە یەکتر ناوچەیەکمان بۆ دروست دەبێت لە ئەنجامی جیابوونەوە هەردوو زنجیرەکە لە یەکتر ناوچەیەکمان لۆ دروست دەبێت پێی دەڵێن دووڕیانی دووهێندبوون بەهۆی تێکشکاندنی ئەم بەندە هایدرۆجینانە لە نێوان تفتە نایترۆجینەکان. کەواتە قوتابیانی خۆشەویست دووڕیانی دووهێندبوون چییە؟ ئەم ناوچەیە کە لێرە دروست دەبێت ئەم ناوچەیە قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و وێنەکەمان لێ تێک نەچێت ئەم ناوچەیە کە دروست دەبێت پێی دەڵێن دووڕیان دووڕیانی دوو هێند بوون دووڕیانی دووهێند بوون ئەلێرە دروست دەبێت. کەواتە دووڕیانی دووهێند بوون ناوچەیەکە لە گەردی DNA لە کاتی دووهێندبوونی گەردی DNA دا پەیدا دەبێت بەهۆی تێشکاندنی ئەم بەندە نایترۆجینانەی کە لەنێوان تفتە نایترۆجینەکاندا هەیە لەلایەن ئەنزیمی helicase ەوە کە لە شێوەی پیتی Y ئینگلیزی دەچێت بەم شێوەیە دووڕیانی دووهێندبوونەکە دروست دەبێت. کەواتە لە هەنگاوی یەکەمدا قوتابیان خۆشەویست دوو شتی زۆر زۆر گرنگمانە یەکەم بوونی ئەنزیمی helicase ە کە دەبێتەوە تێکشکاندنی بەندە هایدرۆجینەکانی نێوان تفتە نایترۆجینەکان بەمەش هەردوو زنجیرەکە دەست دەکەن بە جیابوونەوە لە یەکتر لە ئەنجامی جیابوونەوە لە یەکتر ناوچەیەک دروست دەبێت بە شێوەی پیتی Y ئینگلیزی وایە ئەم ناوچەیە پێ درێن چێ پێ درێن دووڕیانی دوێن بوون کەواتە لە هەنگاوی یەکەم دوشتی زۆر گرنگمان هەیە یەکیان ئەنزیمی helicase ە دووەمیان دووڕیانی دوێن بوونە کە لە شێوەی پیتی Y ئینگلیزیدا هەیە باش دێنە سەر هەنگاوی دووەم لە هەنگاوی دووەم قوتابیانی خۆشەویست چمانەیە ئەنزیمەکمان هەیە پێ درێن ئەنزیمی پەڵمەڕی DNA ئەنزیمی پەڵمەڕی DNA ئەنزیمی پەڵمەڕی DNA قوتابیانی خۆشەویست دوو ئەنزیمن هەڵدەستن بە چ؟ بە دروستکردنی زنجیرەی نوێ تەواوکەر بۆ زنجیرە بنەڕەتەکە. بەڵام چۆن؟ سەیرکە. لێرەنا ئەنزیمی پەڵمەری DNA بە پێچەوانی یەکتریەوە کار دەکەن. ئەلێرەیەکیان کار دەکات، ئەوەکەی تر بەو شێوەیە. کەواتە ئەم دوو ئەنزیمە پێی دەڵێن چ؟ ئەنزیم. ئەنزیمی پەڵمەڕە. پەڵمەڕی چ؟ پەڵمەڕی DNA. ئەم دوو ئەنزیمە کار دەکەن. ئەوەش ئەنزیمی پەڵمەڕی DNA. ئەنزیمی پەڵمەری DNA هەڵدەستن بە زیادکردنی نیۆکلۆتیدە تەواوکەرەکان. قوتابیانی خۆشەویست، نیۆکلۆتیدی سەربەست واتە نیۆکلۆتیدەکانمان هەیە لە چێ لە ناو ناوکدا. ئەم دوو ئەنزیمە ئەم دوو ئەنزیمە هەڵدەستن بە زیادکردنی نیۆکلۆتیدە تەواوکەرەکان. بۆ چێ؟ بۆ هەریەکە لە زنجیرەی بنەڕەت، بەڵام لە زنجیرەی نوێ. واتە ئەنزیمی پەڵمەری DNA کارەکانیان چییە؟ زیادکردنی نیوکلۆتیدەکانە، ئەو نیوکلۆتانەی کە لەناو ناوکدا هەیە، بۆ هەریەکە لە چ؟ بۆ هەریەکە لە زنجیرەی تەواوکەر، بەڵام لە زنجیرەی نوێ زیادی دەکەن. چۆن؟ بۆ نمونە سەرکە قوتابیانی خۆشەویست، بۆ نمونە ئەگەر لێرەکانە ئەدینینمان هەبێت لە زنجیرەی بنەڕەت، ئەدینین بی بۆ نمونە گوانین، سایتۆسین، ثایمین، ثایمین لە زنجیرەی بنەڕەتدا لە زنجیرەی بنەڕەتدا ئەنزیمی پەڵمەڕی DNA ئەنزیمی پەڵمەڕی DNA بەرامبەر ثایمین لە زنجیرەی نوێیەکەدا چ دادنێن؟ ئەدین دادێت هەروەکو بەپێی یاسای بە جووتەبوونی تفتەکان قوتابیانی خۆشەویست ئێمە کات خۆی خوێنمان بەپێی یاسای بە جووتبوونی تفتەکان ئەدینین دەبەسترێتەوە بە چ بە ثایمین و هەروە گوانینیش دەبەسترێتەوە بە سایتۆسین دەبەستێتەوە بە چ بە سایتۆسین بەڵێ قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و سەیرکە لێرانە لێرانە بەرامبەر ثایمین ئەدینین دادێت زۆر باشە بە هەمان شێوە لێرە دووبارە ئەدینین چونکە ثایمین هەیە لە زنجیرەی بنەڕەت ثایمینمان هەیە بەڵام لە زنجیرە نوێیەکەدا تفتی نایترۆژینی ئەدینینی دەخاتە پاڵ زنجیرەی تەواوکەر کەواتە لە زنجیرەی نوێدا لە زنجیرەی نوێدا تفتە نایترۆجینەکان دادەنێن واتە نیۆکلۆتیدەکان دادەنێن کەواتە فرمانی ئەنزیمی پەڵمەڕی DNA زیادکردنی نیۆکلۆتیدەکانە ئەوانەیە کە لە ناو ناوکدا هەن بۆ چێ بۆ زنجیرەی تەواوکەر بەڵام لەسەر زنجیرەی نوێ بۆ زنجیرێکی نوێ دروست بێت بەم شێوەیە پاشان سایتۆسینمان هەیە گوانینی دەخاتە پاڵ و گوانینمان هەیە سایتۆسین دەخاتە پاڵ بەم شێوەیە قوتابیان خۆشەویست و هەروەها ئەدینیش ثایمین و بە هەمان شێوە لێرانە ثایمین دوای ئەوەی دوای ئەوەی کە ئەنزیمی پەڵمەڕی DNA نیوکلۆتیدەکان دەخاتە پاڵ نیوکلۆتیدی بنەڕەت لە زنجیرەی بنەڕەتەکەدا کە تەواوکەر یەکترینە پاشان چی دادەنێت بەندی هاوبەش دروست دەبێت لە نێوان تفتە نایترۆجینەکاندا بەندێک دروست دەبێت پێ دەڵێن چێ بەندی هاوبەش کەواتە بەندی هاوبەش سەرکە قوتابیان لێرانە لە نێوان تفتەکاندا دروست دەبێت بەندی هاوبەش دوای ئەوەی کە بەندی هاوبەش دروست دەبێت ئینجا بەندی هایدرۆجینی بەندە هایدرۆجینەکان لە نێوان تفتەکاندا دروست دەبێتن بەم شێوەیە بەڵێ قوتابیانی خۆش بەم شێوەیە دروست دەبێت کەواتە ئێستاکە لێرانە لە کرداری دوێنبوونی DNA دا دوو ئەنزیمانەیە ئەنزیمی پەڵمەڕی DNA ئەم ئەنزیمانە هەڵدەستن بە چ بە دروستکردنی زنجیرەی نوێ چۆن؟ ئەو نیۆکلۆتانەی کە ناو ناوکدا هەیە دەیانخەنە پاڵ نیۆکلۆتیدەکان لە زنجیرەی بنەڕەت بۆ ئەوەی زنجیرەیەکی نوێمان دەستکەوێت. بەڵام لێرە قوتابیانی خۆشەویست لە کرداری دوێنبوونی DNA دا ئێمە پێویستمان بە دوو ئەنزیمی پەڵمەڕی DNA هەیە، چونکە دوو زنجیرەمان هەیە، دوو زنجیرە بنەڕەتمان هەیە، بۆ هەر زنجیرەیەکی بنەڕەتی دەبێت ئێمە زنجیرەیەکی نوێ دروستکەین، بۆیە پێویستمان بە دوو ئەنزیمی پەڵمەڕی DNA هەیە. بەڵام ئەوەی جێی سەرنجە ئەنزیمەکانی پەڵمەرەی DNA بە دوو ئاراستەی جیاواز کار دەکەن بە دوو ئاراستەی جیاواز بۆ نمونە ئەنزیمی پەڵمەری یەکەم ئەگەر بێت و سێکەم قوتابیانی خۆشەویست بە ئاراستەی دووڕیانی دوێن بوون واتە ئاراستەکەی بۆ کوێیە ئاراستەکەی بەرەو دووڕیانی دوێن بوونە واتە بەم شێوەیە ئاراستەکەی دەڕوا بەرەو سەرەوە زنجیرەکە تەواو دەکات بەڵام بەڵام لە زنجیرەی دووەمدا قوتابیان سەیرکەن ئەنزیمی پاڵمەرەی دووەم چۆن زنجیرەی نوێ واتە چۆن نیۆکلۆتیدەکان دەخاتە پاڵ نیۆکلۆتی بنەڕەت سەیرکەن قوتابیانی خۆشەویست لە سەرەتادا ئەنزیمی پاڵمەرەی بابرین دووەم لە سەرەتادا بۆ نمونە ئەم زنجیرەیە ئەگەر لێتان دیار بیت سەیرکەن بە هەمان شێوە ئەگەر بێت و سەیرکەن لێرانە تفتەکانی نایترۆجین دابنین ئەگەر لێر ئەدینین بی لە بنەڕەتدا سەیرکە لە زنجیری بنەڕەت زنجیری ئێرانە کو بووە ثامین بووە ئەوەش ثامین بووە و هەروەها ئەمە سایتۆسین بووە و هەروەها ئەمە مادام سایتۆسینە دەبی ئەمە گوانین بێت بە هەمان شێوە ئەدینین پاشان ئەدینین ئەمە زنجیرەی بنەڕەتە قوتابیانی خۆشەویست ئەمە زنجیرەی چییە ئەمە زنجیرەی بنەڕەت ئەنزیمی پەڵمەری دووەم هەڵدەستێت بە زیادکردنی نیوکلۆدی تەواوکەرەکان بۆ زنجیرەی بنەڕەت، بەڵام بەڵام چۆن؟ بە پێچەوانەی دووریان دوێن بوون، کەواتە ئەنزیمەکانی پەڵەمەڕی DNA بە دوو ئاراستەی جیاواز زنجیرەی DNA نوێ دروست دەکەن. لە کرداری دوێنبوونی DNA دا ئەم دوو ئەنزیمە بە دوو ئاراستەی جیاواز، یەکیان ئەنزیمی پەڵمەڕی DNA بە ئاراستەی دووڕیانی دوێنبوون زنجیرەی نوێمان بۆ دروست دەکات، بەڵام ئەنزیمی پەڵمەرەکەی تر بە پێچەوانەی دووڕیانی دوێنبوون کار دەکات. چۆن؟ سەرکێ قوتابیانی خۆشەویست لە سەرەتادا هەر پارچەیەک کاتێک ئەنزیمی ئەنزیمی helicase واتە ئەنزیمی پەڵمەرەی DNA سەرەتا لەگەڵ ئەنزیمی helicase بەیەکەوە هیچ کێشیان تێدا نییە کاتێک کە ئەنزیمی helicase دوو زنجیرەکە لێکتر جیا دەکاتەوە ئەنزیمی پەڵمەرەی DNA لە دوایوی دەست دەکات بەچێ بە دروستکردنی زنجیرەی نوێ واتە بە خستنە پاڵی نیۆکلۆدەکان بۆ زنجیرەی بنەڕەت بەڵام ئەوەی گرینگە ئەنزیمی پەڵمەڕی ئەوی تر ئەوی تر کاتێک کە ئەنزیمی ئەنزیمی helicase زنجیرەکە لێکتر جیا دەکاتەوە ئەنزیمی پەڵمەڕی دووەم بابرێن چۆن کار دەکات ئەو پارچەیە کە جیا کراوەتەوە یەکسەر کۆپی دەکات ئەم پارچەیە کۆپی کرد واتس دەکات نیۆکلۆدەکان دەخاتە پاڵ کە ئەمە خلاص بوو دووبارە دەگەڕێتەوە بۆ ئەوی پارچەکەی تر کۆپی کات واتە بەم شێوەیە قوتابیانی خۆشەویست سەیرکە لێرانە ئەم پارچەیە سەیرکە ئەمە لێرانە دروست دەبێت بەڵام لێرانە پارچەشکە بەو شێوەیە دروست دەکات باشە بەو شێوەیە دروست دەکات کە دروستی کرد بە هەمان شێوە بە هەمان شێوە عین کو ئەنزیمی پەڵمەری یەکەم بابرێن تفتە نایترۆجینەکانی خستە پاڵ زنجیرەی بنەڕەت بە هەمان شێوە دەست دەکات بە خستە پاڵی تفتە نایترۆجینەکان بۆ هەریەکە لە زنجیرەی بنەڕەت بۆ نمونە لە زنجیرەی بنەڕەت ئەدینینمان هەیە لێرە ثامینی دەخاتە پاڵ بە هەمان شێوە ثایمین، بە هەمان شێوە سایتۆسین، و ئەگەر ئەوە سایتۆسین بێ ئەمە گوانینە و هەروەها ئەدینین. پاشان بەندە هایدرۆجینەکان بەندی هاوبەشەکان لە نێوانیان دروست دەکات. بەوەی بەڵام ئەوەی گرینگە هەر لێرانە دروستبوونی زنجیرەی DNA تەواوکەر لە ئەنزیمی پەڵمەڕی DNA ەکەی تر کەلێن لە نێوان زنجیرەکاندا دروست دەبێت. یعنی ئەمە جیاوازیە لەگەل زنجیرە یەکەم زنجیرە یەکەم هیچ کێشەی تێدا نییە ئەنزیمی پەڵمەری دێنێم شانبەشانی ئەنزیمی helicase کار دەکات کاتێک ئەنزیمی helicase دوو زنجیرەکە جیا دەکاتەوە ئەنزیمی پەڵمەرەکە دەست دەکات بە دروستکردنی زنجیری نوێ ئەویش لە ئەنجامی خستنە پاڵی تفتە نایترۆجینەکان بەڵام ئەو زنجیرەی نوێیە کە دروست دەبێت قوتابیانی خۆشەویست ئەنزیمی پەڵمەرەکەی دووەم کە دروستی دەکات کەلێن لە نێوان زنجیرەکاندا پەیدا دەبێت کەلێن ئەو کەلێنە چێ پڕی دەکاتەوە سەیرکەن قوتابیان لێرانە ئەو کەلێنە دروست دەبێت ئەو کەلێنە کەلێنێک لە نێوان ئەم زنجیرانە دروست دەبێت ئەم کەلێنە پڕ دەکرێتەوە لەلایەن ئەنزیمێکەوە پێ دەڵێن ئەنزیمی بەستەری ئەنزیمی چی ئەنزیمی بەستەری کەواتە لێرە پێ دەڵێن DNA ligase واتە چ واتە ئەنزیمی ئەنزیمی بەستەری بەڵێ قوتابیان خۆشەویست ئەنزیمی بەستەری ئەو کەلێنانە پڕ دەکاتەوە بەمەش زنجیرەیەکی تەواوی نوێ لە DNA دروست دەبێت ئەمە کرداری دوێنبوونی DNA پاشان لە هەنگاوی سێمدا سەیر دەکەن قوتابیانی خۆشەویست ئەنزیمی پەڵمەری DNA کۆتایی بە کردارەکە دەهێنێت ئەنزیمی پەڵمەری DNA کۆتایی بە کرداری دوێنبوونی DNA لێ جیا دەبووە لەمەدا دوو گردی DNA تەواوکەری لێکچوو وەکو یەک پەیدا دەبن کە ئامادەی گواستنەوەن بۆ دوو ناو خانە نوێکە واتە هەریەکە لەو دوو زنجیرەیە کە دروست دەبن هەریەکە لەو دوو زنجیرەیە کە دروست دەبن دەگوازێنەوە بۆ ناو خانە نوێیەکان بەم شێوەیە کەواتە هەریەکە لە خانە نوێیەکان تەواو گردی DNA خۆی دەبێت. بۆ ناو خانە نوێیەکان و لە ماوەی دابەشبوونی خانەدا. کەواتە ئەوەی گرینگە لە هەر لوولپێچێکی DNA هاوجووتی نوێدا یەک زنجیرە. کەواتە ئەوەی گرینگە ئێستا دێینەوە سەر ڕسمەکەی لەسەر ڕسمەکەی دووبارە دەکەینەوە. ئەوەی گرینگە لە هەر گردێکی DNA هەر گردێکی DNA کە دروست بووە تاکێک لە زنجیرەی بنەڕەتی پاراستووە. واتە هەر گردێکی نوێ بۆ نمونە سەیرکە قوتابیان هەر گردێکی لێرە کە دروست دەبێتن تاکێکی بنەڕەتمان هەیە تاکێکی نوێمان هەیە. بە هەمان شێوە گردەکەی تریش تاکێکی بنەڕەتمان هەیە تاکێکی نوێمان هەیە. کەواتە لە کرداری دوێنبوونی DNA دا لە هەر لوولپێچێکی DNA کە جیا دەبتەوە دوو گردی نوێ دروست دەبێت. هەر گردێکی نوێ تاکێکی بنەڕەتی تێدایە تاکێکی نوێشی تێدایە بۆ ئەوەی سیفەتەکان بە درێژایی وەچەکان بگوازێتەوە. دێنەوە سەر شاشەکەی بزانین قوتابیانی خۆشەویست. ئەمەش هەنگاوەکانە سەیرکەن. لە هەنگاوی سێمدا لە هەنگاوی سێمدا ئەنزیمی پەڵمەڕی DNA کۆتایی ئەنزیم پەڵمەڕی DNA کۆتایی بە کرداری دوێنبوونی دێندا DNA دا هێناوە. لە ئەنجامدا دوو گەر لە DNA پەیدا بوونە، هەر یەکە لە دوو گەردە نوێیەکە گواستراوەتەوە بۆ ناو خانەکە، بەڵام ئەو گەردە DNA کە دروست بوونە هەر یەکەیان گەردێکی بنەڕەتی تێدایە، یعنی پێکهاتەیە لە گەردێکی بنەڕەتی لەگەڵ گردێکی نوێ. بەڵێ دێنە سەر وێنەکە. ئەگەر سەر وێنەکە سێرکەین قوتابیانی خۆشەویست سێرکە لەم وێنەیەدا ئەمە وێنەکەیە وێنەی کرداری دوێنبوونی DNA یە کە زۆر لە پرسیارە وزاریەکانیشی لێتەوە. وێنەکە گرنگە بەڕاستی. سەیرکەن لە هەنگاوی یەکەم ئەنزیمی helicase مان هەبوو، هەردوو زنجیرەکەی لێکجیا کردەوە لە ئەنجامی تێکشکاندنی بەندە هایدرۆجینەکان. لە ئەنجامدا کەواتەوە لە هەنگاوی یەکەمە لە ئەنجامدا ناوچەیەک پەیدا بوو پێی دەرێن دووڕیان دوێنبوون لە شێوەی پیتی Y ئینگلیزیدا بوو کە باسمان کرد. بەڵێ لە هەنگاوی دووەمدا دوو ئەنزیمی پەڵمەڕەمان هەبوو، ئەنزیمی پەڵمەڕی یەکەم، ئەنزیمی پەڵمەڕی دووەم. هەریەکە لەم دوو ئەنزیمەیە دەستیان کرد بە چ؟ بە دروستکردنی زنجیرەی نوێ بۆ زنجیرەی تەواوکەر. چۆن؟ لە ئەنجامی خستنەپاڵی نیۆکلۆتیدە تەواوکەرەکان کە لە ناو ناوکدا هەن بۆ هەر یەکە لە زنجیرەی بنەڕەتی تەواوکەر بۆ ئەوەی زنجیرەیەکی نوێمان دەستکەوێت. کەواتە ئەم نیۆکلۆتیدانەی کە دروستی دەکەن دەبنە هۆی زنجیرەی نوێ، بەڵام دەیخاتە پاڵ زنجیرەی تەواوکەر. لە ئەنجامدا ئەگەر بێت و سەیرکەین قوتابیانی خۆشەویست لەم وێنەیەدا ئەمە گردی یەکەمە، ئەمە گردی دووەمە، ئەنزیمی پەڵمەڕی DNA تەماشاکەیە شانبەشانی دووڕیانی دوێنبوون، واتە ئاراستەی دروستبوونی زنجیرەکە بە ئاراستەی دووڕیانی دوێنبوونە. سەیرکەن ئاراستەکەشی دیارە، ئەمە هیچ کێشەی تێدا دروست نابێت. بەڵام لە زنجیرەی دووەمدا سەیرکەن قوتابیان ئەلێرانە پێچەوانەی دووڕیانی دوێنبوون، کەواتە بەو شێوەیە دروست دەبێت. لە ئەنجامی ئەم دروستبوونە کەلێنێک دروست دەبێت، ئەم کەلێنە بەهۆی ئەنزیمی بەستەریەوە پڕ دەبێتەوە. لە کۆتاییدا ئەنزیمی پەڵمەڕی DNA کۆتایی بە کرداری دوێنبوونیان دێنێت. لە ئەنجامدا دوو گردمان بۆ دروست دەبێت، دوو گرد لە DNA دروست دەبێت، هەر یەکەیان دەگوازێتەوە بۆ خانەکە. بەڵام ئەوەی جێی سەرنجە قوتابیان تەماشا دەکەین هەر گردێکی DNA پێکهاتیە لە دوو زنجیرە، یەکێکیان زنجیرەی بنەڕەتە، ئەمە زنجیرەی بنەڕەتە، ئەوی تر چییە؟ ئەوی تر زنجیرەیەکی نوێیە کە پارەکە 2025 خول یەکەم پرسیارێک لێ هاتبەوە. ئەگەر بێت و سەیرکەین ئەم زنجیرەی بنەڕەتە لەگەر ئەم زنجیرەی بنەڕەتە ئێرانە کاتی خۆی تەواوکەر یەکتری بوون، بەڵام ئێستا کە ئەم زنجیرەی لەگەرەوە تەواوکەر یەکترە. کەواتە لێرە ئەگەر پرسیارێک دروست کەین قوتابیانی خۆشەویست چۆن زنجیرەی بنەڕەتمانەیە لەگەر زنجیر بنەڕەت، ئەمەش زنجیرە نوێیەکانە، ئەمە زنجیرە چییە؟ ئەمە زنجیرە نوێیەکانە. ئەم زنجیرە نوێیە، ئەم زنجیرە نوێیە ئێرانە بۆ من ئەگەر بێت و بابرێن ئەوەی بابرێن بە بیدا بنێن زنجیرەی بنەڕەتەکەمان، ئەم زنجیرەی بنەڕەتەیە بۆ نمە بیدا بنێن، ئەم زنجیرە نوێیەش بە ئەی دابنێن، بە هەمان شێوە لەو لایەش زنجیرەی بنەڕەتەکەمان بابرێن بە دی، ئەمە بە دی دادەنێین و هەروەها زنجیرە نوێیەکەش ئەمەش بە چ دادەنێن قوتابیانی خۆشەویست، واتە ئەمەش بە سی دابنێین. سەیرکە قوتابیان بابرێن ڕیزبەندی تفتە نایترۆجینەکان، ڕیزبەندی تفتە نایترۆجینەکان لە زنجیرەی بنەڕەتی ئەم گەردە، ئەم گەردە هەمان ڕیزبەندی تفتە نایترۆجینەکان دەبێت لە چێ؟ لە زنجیرە نوێیەکە. واتە لێرانە A و دی، A لەگە دی ڕیزبەندی تفتە نایترۆجینەکانیان هەمان ڕیزبەند دەبێت و هەروەها بیەکەش لەگەر سیەکەی. کەواتە ئێستاکە ئەم زنجیرە نوێیە لەگەر ئەم زنجیرە، ئەم زنجیرە بنەڕەتە لەگەر ئەم زنجیرە نوێیە ڕیزبەندی تفتە نایترۆجینەکان هەمان شت دەبن، واتە هەمان ڕیزبەندی دەبێت. کەواتە لە کۆتاییدا دوو گەردمان بۆ دروست دەبێت، هەر یەکەیان دەگوازێتەوە بۆ ناو خانە نوێیەکە. بەڵێ قوتابیانی خۆشەویست، دوای ئەوەی کە باسمان لە کرداری دوێنبوونی DNA کرد کە دوو گرد پەیدا بوو لە DNA هەریەکەیان دەگوازێتەوە بۆ ناو خانە نوێیەکە، هەر گردێک لە DNA تاکێکی بنەڕەتی تێدایە تاکێکی نوێش دروست بووە. سەیری ئەم پرسیارەکەم قوتابیانی خۆشەویست، لەو پرسیارەدا چیاڵێ دەرێ کام لەمانە دەربارەی دووهێندبوونی DNA ڕاستە؟ دەربارەی دووهێندبوونی DNA ڕاستە. لە ئەی هەردوو زنجیرەی DNA بە تەواوی لە یەکتر جیا دەبنەوە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە ڕاستە. لە کاتی دووهێندبوونی DNA هەردوو زنجیرەی DNA بە تەواوی لێک جیا دەبنەوە، کە جیا بوونەوە زنجیرەی نوێ بۆیان دروست دەبێت دەبنە دوو گرد. کەواتە وەڵام یەکەم بەڵێ ئەمە ڕاستە. بی. تەنها بەشێک لە هەردوو زنجیرەی DNA لە یەکتری جیا دەبنەوە. نەخێر قوتابیانی خۆشەویست، بۆ ئەوەی کرداری دووێنبوونی DNA ئەنجام بدرێت پێویستە هەردوو زنجیرەکە بە تەواوی لە یەکتر جیا ببتەوە، کەواتە B یەکە هەڵەیە. C هەردوو زنجیرە بنەڕەتیەکە گردێک پێکدێنن. سەیرکە قوتابیانی خۆش زۆر جارەیە ئاگات لەم پرسیارە بێت. دەێ هەردوو زنجیرەی بنەڕەتەکە واتە هەردوو زنجیرەی بنەڕەت گردێکی DNA دروست دەکەن هەردوو زنجیرەی نوێش گردێکی دیکەی DNA دروست دەکەن ئەمە هەڵەیە هەروەکو باسمان کرد ئەم دوو گردە DNA یە کە دروست بوونە هەریەکەیان تاکێکی بنەڕەتی تێدایە و تاکێکی نوێشی تێدا کەواتە C یەکەش هەڵەیە. D A و C هەردووکیان ڕاستن دەێ A و C هەردووکیان ڕاستن کەواتە وەڵامی ڕاست لێرانە تەنها چیانی ڕاستە وەڵامی A بە ڕاست دادەدرێت کەواتە هەردوو زنجیرەی DNA بە تەواوی لەکتر جیا دەبنەوە پرسیارێکی دیکەمان هەیە قوتابیانی خۆشەویست کە پاڵ 2025 خولی یەکەم هاتەوە لە کرداری دوێنبوونی DNA دا جیا دەبێتەوە چی جیا دەبێتەوە لە کرداری دوێنبوون DNA دا دەرێ پیورین لە پریمیدین جیا دەبێتەوە بەڵێ قوتابیانی خۆشەویست ڕاستە چونکە ئەم دوو زنجیرە تەواوکەری یەکترینە ئەگەر ئەو لایە پیورین بێت ئەم لایە پریمیدینە بۆ نمونە ئەدینین لەگەڵ ثایمین هەریەکان لەیەکتر جیابەوە کەواتە ئەمە بە وەڵامی ڕاست دادەدرێت بزانین B چمان پێدرێت شەکری ڕایبۆزی کەموکزینی لە تفتە نایترۆزینەکە جیا دەبێتەوە قوتابیانی خۆشەویست لە کرداری دوێنبوونی DNA دا باسی ئەو شتەمان نەکردێ بە هیچ شێوەیەک شەکری ڕایبۆزی لە تفتە نایترۆزینەکان جیا نابێتەوە بەڵکو تفتە نایترۆزەکان لەکتر جیا دەبنەوە شەکری ڕایبۆزی کەموکزینی لە کۆمەڵی فۆسفاتی جیا دەبێتەوە ئەمەش هەڵەیە. کۆمەڵەی فۆسفات لە تفتە نایترۆجینەکان جیا دەبێتەوە بە هیچ شێوەیەک ئەم جیابوونەوانە ڕوونادەن ئەوەی جیا دەبێتەوە تفتە نایترۆجینەکانی زنجیرەیەک لە تفتە نایترۆجینەکانی زنجیرەی بەرامبەر جیا دەبنەوە واتە هەریەکە لە پیورینەکان و پریمینەکان لێک جیا دەبنەوە بەڵێ ئەوە وەڵامی ڕاست بوو دەربارەی ئەو پرسیارێک کە 2025 پارەکە هاتەوە وەڵامەکەمان دەستنیشان کرد دێنە سەر لە کرداری دوێنبوونی DNA دا قوتابیانی خۆشەویست ئەمەش باس لە پێناسەی ئەنزیمی helicase دەکات لەگەڵ دووریان دوێن و باسمان کرد وەروە ئەنزیمی پەڵمەڕی DNA شمان باس کرد سەرکە لێرە قوتابیانی خۆشی پێشەوە بینە سەر ڕووداوەکان لە دووران دوێنبوونی دەدا بۆچی لە کرداری دوێنبوونی DNA دا دوو ئەنزیمی پەڵمەڕی DNA مان پێویستە لەبەرەوەی گردی زنجیرەی DNA تەماشا دەکەیت دوو زنجیرەمانەیە دوو زنجیرەی بنەڕەتیمان هەیە بۆ هەر زنجیرەیەکی بنەڕەتی زنجیرەیەکی نوێ دروست دەبێت بۆیە پێویستمان بە دوو ئەنزیمی پەڵمەڕی DNA هەیە کەواتە دوو ئەنزیمی پەڵمەڕی DNA پێویستە بۆ ئەوەی هەر یەکێ لە زنجیرە بنەڕەتەکان زنجیرەیەکی نوێ دروستکات بۆیە پێویستمان بە دوو ئەنزیمی پەڵمەڕی DNA هەیە. ڕووداوەکان لە دووڕیانی دوێنبوودا قوتابیانی خۆشەویست باسمان کرد ئەو ڕووداوانەی کە لە دوڕیانی دوێنبووندا ڕوودەن بە تایبەتی لەو زنجیرەیە کە بە پێچەوانەی دووڕیانی دوێنبوون دروست دەبێت کەلێن لە نێوان زنجیرەکاندا واتە زنجیرەکان بە شێوەی پارچە پارچە دروست دەبێت ئەم کەلێنانە لە نێوان زنجیرەکاندا دروست دەبێت ئەو کەلێنە چێ پڕی دەکاتەوە ئەنزیمێکی تایبەتی پڕی دەکاتەوە پێ دێن DNA ligase واتە ئەنزیمی بەستەری ئەم کەلێنە پڕ دەکاتەوە و بەمەش دوو گردی DNA مان دەست دەکەوێت کە دەقا و دەق لەکتر دەچن زۆر باشە. ئەمەش پێناسەی ئەنزیمی دواتر ئەنزیمەکان پێکەوە ئەوشمان باس کرد ئەنزیمی بەستەریشمان باس کرد گوتمان ئەنزیم بەستەری ئەو ئەنزیمەیە کە کار دەکات بەڵام قوتابیان خۆشەویست لێرە پرسیارێکی زۆر زۆر گرنگە ساڵێک لە وزاری هاتەوە ئەنزیمی بەستەری لەسەر کام زنجیرە کار دەکات ئەگەر بێت و وێنەکەی بینینەوە قوتابیان سەیکەم ئەنزیمی بەستەری لەسەر کام زنجیرە کار دەکات ئەنزیمی بەستەری لەسەر ئەو زنجیرە کار دەکات کە بە پێچەوانەی دووڕیانی دوێنبوونەوە دێت واتە ئەنزیمی بەستەری لەسەر ئەم زنجیرەیە کار دەکات لەسەر ئەو زنجیرەیە کە بە پێچەوانەی دووڕیانی دوێنبوونەوە دروست دەبێت ئەمەش ئەنزیمی بەستەری لەسەر ئەم زنجیرە کار دەکات ئەمە زۆر زۆر گرنگە دەربارەی ئەنزیمی بەستەری بەڵێ دێنە سەر هەڵەکان لە دووڕیانی دوێنبووندا سەرکە قوتابیانی خۆشەویست عادەتەن لە کرداری دوێنبوونی DNA دا دوای ئەوەی ئەنزیمی پەڵمەڕی DNA کۆتایی بە زنجیرەکەدا دێت لێرانە دەرەکرداری دوێنبوونی DNA بە شێوەیەکی زۆر ورد بەجێ دێت ئەم زۆر وردە چێ ئەنجامی دات ئەنزیمی پەڵمەڕی DNA نزیکەی تەنها یەک هەڵا لە کاتی زیادکردنی هەر ملیارێک یعنی قوتابیانی خۆشەویست کاتێک کە ئەنزیمی پەڵمەڕی DNA دەست دەکات بە دروستکردنی زنجیرەی نوێ لە کاتی زیادکردنی نیۆکلۆتیدەکان کە دەیخاتە پاڵ زنجیرەی بنەڕەتی لە کاتی زیادکردنی ملیارێک نیۆکلۆتید لەوانەیە یەک هەڵە بکاتن ئەویش هەڵەکە باس کرا لە کاتی زیادکردنی هەر ملیارێک نیۆکلۆتید جوتە نیۆکلۆتەکان کە زیاد دەکات دەبێت هۆی بەدیهێنانی ئەم وردەکاریە لەوانەیە یەک هەڵەی تێدا ڕووبدات تەنها یەک هەڵە لە کاتی زیادکردن ڕوودات کەواتە ملیارێک نیۆکلۆتید زیاد دەکات بۆ زنجیرە بنەڕەتەکان واتە بۆ هەردووکیان جووترتەکان یەک هەڵە تیادا ڕوود ئەم هەڵەیە دەبێتەوەی چێ دەبێتەوەی ڕوودانی بازدان. کەواتە جودا دەری بۆچی ئەمە زۆر بە شێوەیەکی زۆر ورد بەجێ دێت دەێت چونکە ئەنزیمەکانی پەڵەمەڕی DNA فرمانی چیان هەیە فرمانی چاکسازیان هەیە ئێستا باس دەکەین فرمانی چاکسازەکە چیە یعنی دوای ئەوەی کاڵاکە ڕوودات ئەم هەڵەیە چا دەکاتەوە چۆن باسی لێوە دەکەین هەڵدەستن بە وردبینی لە خوێندنەوەی DNA یعنی دوای ئەوەی کە DNA ەکە بە تەواوی کۆتایی بە کردارەکە دێنێت ئەنزیمی پەڵمەڕی DNA هەڵدەستێت بە دووبارە پێداچوونەوە بەو نیۆکلۆتیدانەی ئایا ئایا جووتبوونیان لەگەر بنەڕەتەکە تەواوکەری یەکتریە یان هەڵەیە ئەگەر هەر هەڵەیەک ڕووبدات لە کاتی دوێنبوون دوێنبوونی DNA دا چاکی دەکاتەوە وەک وردبینی کاغەزێکی خوێندکار چۆن زانێ ئێمە دەبینین کاغەزێکی خوێندکار کە ئیمتیحان دەکات مامۆستا هەڵەکان دەستنیشان دەکات بۆ تەڵەبە کەواتە بە هەمان شێوە ئەمەش هەڵەکان دەستنیشان دەکات و چاکیان دەکاتەوە بۆ نمونە ئەگەر بێت و سەیرکەن قوتابیانی خۆشەویست ئەگەر بێت و لە زنجیرەیەکی DNA دا سەیرکەن بۆ نمونە ئەمە زنجیرەیەکی DNA یە زنجیرێکی DNA ئەمەش زنجیرەکەی بەرامبەرێتی بۆ نمونە کە دروست دەبێتەوە لێرانە ئەدینینمان هەیە ثایمینمان هەیە ثایمین گوانین بۆ نمونە سایتۆسین دوای ئەدینین لە زنجیرەی بنەڕەتدا عادەتەن لێرانە لە زنجیرە نوێیەکەدا ئەو زنجیرە نوێیە کە دروست دەبیتن ئەم زنجیرەیە نوێیە کە دروست بووە ئەمە زنجیرەی نوێ ئەمە نوێیەکەیە ئەمەش زنجیرەی بنەڕەتە. لە زنجیرەی بنەڕەت ئەنزیمی پەڵمەڕی DNA ئەگەر لە زنجیرەی بنەڕەت ئەدینینمان هەبێت لە زنجیرە نوێیەکە چی دەخاتە پاڵ؟ نیۆکلۆتیدی ثایمین دەخاتە پاڵ و هەروەها ئەگەر ثایمین هەبێت ئەدینین دەخاتە پاڵ و بەم شێوەیە دەڕواتن و گوانینمان هەیە سێبەن سایتۆسین و هەروەها سایتۆسینیشمان هەیە گوانی دەخاتە پاڵ بەڵام لە کاتی زیادکردنی ملیارێک هەڵەیەک لەوانەیە گوتمان یەک هەڵە ڕوودات چۆن لە ئەنجامی بۆ نمونە ئەگەر لێرە ئەدینینمان هەبێت لێرە ئەدینەکەی بۆ نمونە بۆ نمونە سایتۆسینی خراپاڵ کەواتە لێرە هەڵەیەک ڕوودەدا ئەمە هەڵەیە ڕوودات ئەنزیمی پەڵمەڕی دێنێ دووارە پێداچوو دەکات سەیر دەکات کە لێرانە هەڵەیەک ڕوویدایە لە ئەدینین تفتێکی نایترۆژین جوودەڵقەیە سایتۆسینێکی خستە پاڵ ئەمە هەڵەیە ئەو هەڵەیە چا دەکاتەوە چۆن سایتۆسینەکە لا دەداتن چی دەخاتە پاڵ قوتابیانی خۆشەویست ثایمینی دەخاتەوە پاڵ کەواتە ئەلێرە فرمانی چاکسازی هەیە بۆیە ئەنزیمی پەڵمەڕی DNA یەک لە فرمانەکانی فرمانی چیە فرمانی چاکسازیە واتە ئەو هەڵانەی کە ڕوویاندایە جیان دەکاتەوە ئەمە دەربارەی هەڵەکان لە دووڕیانی دوێنبووندا کە ئەنزیمی چاکسازی زۆر بە وردی کارەکەی خۆی ئەنجام دەدات باسمان کرد بەڵێ دێنانش دێنە فرمانی گرینج فرمانەکانی ئەنزیمی پەڵمەڕی DNA ئەگە باس بکەن لێرانە قوتابیانی خۆشەویست ئەنزیمی پەڵمەڕی DNA سێ فرمانی زۆر زۆر گرنگی هەیە بەڵێ قوتابیان تەمساکەی هەڵدەستێت بە زیادکردنی نیوکلۆتید تەواوکەرەکان یەک لە فرمانەکانی ئەنزیمی پەڵمەڕی DNA هەڵدەستێت بە زیادکردنی نیوکلۆتیدە تەواوکەرەکان بۆ زنجیرەی بنەڕەت واتە ئەو نیوکلۆدانەی کە لە ناو ناوەکدا هەیە دەیخاتە پاڵ زنجیرەی بنەڕەت فرمان یەکەم فرمانی دووەم ئەنزیمی پەڵمەڕی DNA کۆتایی بە کرداری دوێنبوونی DNA دێنێت. فرمانی سێم ئەنزیمی پەڵمەڕی DNA فرمانی چاکسازی هەیە مامۆستا فرمانی چاکسازی چیە یعنی دوای ئەوەی کە دوێنبوونی DNA ئەنجامدا پێداچوونەوە پێداچوونەوە بەس دەکات پێداچوونەوە بە زنجیرە نوێیەکان دەکات ئەگەر هەر هەڵەیەک دابێت چای دەکاتەوە کەوتە چاککردنەوەی ئەم هەڵانە فرمانەکەی پێدەڵێن چێ چاکسازی فرمانی چاکسازی هەڵەکان دەکات لە کاتی دوێنبوونی DNA دات واتە کاتی زیادکردنی تفتەکان ئەوە فرمانی ئەنزیمی پەڵمەڕی DNA باش دێنە سەر چ پرسیارێکمان هەیە قوتابیانی خۆشەویست دەرێ گرنگی ئەنزیمی پەڵمەڕی DNA چییە گرنگەکەی چییە گرنگی ئەنزیمەکەی پەڵمەڕی DNA چییە ئەو سێ فرمانەی کە باسمان کرد ئەمانە دەبنەوە یەکەمیان زیادکردنی نیوکلۆتید تەواوکەرەکانە بۆ هەر زنجیرەیەکی بنەڕەت و هەروەها چاکسازی هەڵەکان دەکات لە کاتی دوێنبوونی DNA دا و هەروەها کۆتایی بە کرداری دوێنبوونی دێنێت کەواتە هەرسێکیان ڕاستە. چاکسازی هەڵەکان باسمان کرد گوتمان چۆن چاکسازی هەڵەکان دەکات بۆ نمونە لە زنجیرەی بنەڕەتی ئەگەر ئەدینینمان هەبێت ئەدینین بەخۆی لەباری ئاساییدا ثایمین دەخاتە پاڵ بەڵام ئەگەر بێت و هەڵی کە سایتۆسینی دانا پێداچنەوە بە ڕیزبندە زنجیرە نوێیەکە دەکات سایتۆسینەکە لا دەبات ثایمینی دەخاتە پاڵ بەو شێوەیە چاکسازی دەکات بەڵام لە هەندێک کاتدا هەڵدەستن بە لێکنەوە نیوکلۆتیدەکە هەڵەکان و گۆڕینەوە بە نیوکلۆتیدە ڕاستەکان. ئەگەر هەڵەکانی دوێنبوونی DNA چاکسازی بۆ نەکرێت قوتابیان ئەگەر بێت و هەڵەکان چاکسازی بۆ نەکرێت بزانین چی ڕوودات. بەڵێ سەریکە قوتابیان ئەگەر بێت و ئەگەر هەڵەکانی دوێنبوونی DNA چاکسازی بۆ نەکرێت بازدان ڕوودەدات. بازدان بازدان گۆڕانێکی کتوپڕە لە ڕیزبندی نیۆکلۆتیدەکانی بۆ مامەڵەی تاچێک ڕوودات واتە لە ڕیزبەندی چێ لە ڕیزبەندی زنجیرە نوێک ڕوات کە جیاواز دەبێت لە زنجیرەی بنەڕەت. جیاواز دەبێت لە چ؟ لە زنجیرەی بنەڕەت. ئەمە پێ دەڵێن چ؟ بازدان. ئەم بازدانەش کاریگەری دەبێت لەسەر بۆهێڵەکە. کە بۆهێڵەکە گۆڕانکاری بەسەر دەهات، کار دەکاتە سەر فرمانی خانەکە. کەواتە خانەکەش گۆڕانکاری بەسەردا دێت لە ڕووی فرمانەوە. بەڵێ. ئەگەر هەڵەکانی دوێنبوونی DNA چاک نەکرێنەوە چی ڕوودات گوتمان بازدان ڕوودەدات بزانین قوتابیانی خۆشەویست بازدان چییە لێرە ئاماژەی پێکرا بریتیە لە گۆڕانی ڕیزبەندی نیۆکلۆتیدەکانی تفتە نایترۆجینەکان لە گەردی DNA واتە ڕیزبەندەکە چی لێدێ ڕیزبەندەکە دەگۆڕێت کاریگەری لەسەر بۆهێلەکە دەبێت دێنە سەر هۆکارەکانی بازدان دوای ئەوەی کە زانیمان بازدان چییە چۆن ڕوودات کەواتە یەک لە ینی با بڵێین هۆکارەکانی بازدان کەی ڕووداتن ئێستا باز دەکەین ئازم بازدان لە کرداری دوێنبوونی DNA دا ڕوودات کەواتە لە کرداری دوێنبوونی DNA کرداری دوێنبوونی DNA دوو حاڵەتی دوو خاڵی زۆر زۆر گرنگی کە تیا دەڕۆت لە کرداری دوێنبوونی DNA دا بۆ ماوە زانیاریەکان لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەی دیکە و هەروەها دەبێتەوە ڕوودانی بازدان ئەم بازدانانەش یان سوودبەخش دەبی یان زیانبەخش دەبێت کەواتە مامۆستا بازدان چییە؟ بازدان گۆڕانێکی کتوپڕە لە ڕیزبەندی نیۆکلۆتیدەکان واتە تفتە نایترۆجینەکانی تاچێکدا ڕوودات واتە لە زنجیرەی نوێ ڕوودات جیاواز دەبێت لەگەر زنجیرەی بنەڕەت کە جیاواز دەبێت بەمەش فرمانی بۆ هێلەکە وەروە فرمانی خانەکەش دەگۆڕێت بەڵێ هۆکارەکانی بازدان باز دەکەین ئەو هۆکارانەی چین کە دەبنە هۆی ڕوودانی بازدان قوتابیانی خۆشەویست سێ هۆکاری زۆر زۆر گرنگمان هەیە یەکەم بەهۆی ڕوودانی هەڵە یعنی هۆکاری سەرەکی ڕوودانی بازدان لە کاتی دوێنبوونی DNA ڕوودات لە کاتی هەڵا، هەڵەکە چیە؟ لە کاتی خستنەپاڵی نیۆکلۆتیدی واتە تفتی نایترۆجینی هەڵە بۆ تفتی نایترۆجینی بنەڕەت کە وەکو باسمان لێکرد بەهۆی ڕوودانی هەڵەیەک لە دوێنبوونی DNA کە ناتوانێت کارسازی بۆ بکرێت ئەمە باسمان کرد گوتمان فرمانی ئەنزیمی پەڵمەڕی DNA چاکسازیە بەڵام لە هەندێک کاتدا ناتوانێت ئەم چاکسازیە ئەنجام دات کە نەیتوانی هەڵەکە چاک بکاتەوە تووشی ڕوودانی بازدان دەبێت، بەمەش ڕیزبەندی نیۆکلۆتیدەکە جیاواز دەبێت لە ڕیزبەندی نیۆکلۆتیدەکانی زنجیرەی بنەڕەت. بەڵێ. دووەمیان مادە کیمیایەکان مادە کیمیایەکان هۆکاری سەرەکین بۆ ڕوودانی بازدان سێیەمیان تیشکی سەروو وەنەوشەوی کە لە خۆرەوە دێت کە زیان بە مرۆڤ دەگەێنێت لە هەندێک حاڵەتدا گەر مرۆڤ زۆر خۆی درا بەر هەتاو ئەم تیشکە کاریگەری دەبێت لەسەر ڕوودانی بازدان لە خانەکاندا. پرسیارێکمان هەیە قوتابیانی خۆشەویست سەیرکەم دەرێ ئایا بازدان لە گەمێتە خانەکاندا ڕوودات ئایا بازدان لە گەمێتە خانەکاندا کاریگەری زیاترە یاخو مەترسی زیاتر یان لە لەشەخانەکان هەروەکو دەزانین کە بازدان کاریگەری لە گەمێتە خانەکاندا مەترسی زیاترە بۆ چونکە لە گەمێتە خانەکان واتە لە تۆ هێلکە دەگوازێتەوە بۆ وەچەکان کەواتە وەچەکانیش لە ڕووی سیفەتی بۆ ماوەیەوە ئێستا هەندی بنەماڵەوان هەیە لە ڕووی سیفەتی بۆ ماوەیە لەوانەیە بازدانێک تێدەڕۆت بۆ نمونە هەندێک نەخۆشی شێرپەنجە هەیە کە ئەمە بازدانێکی نابەسندە کەواتە بازدان مەترسیدارترە لە گەمێتە خانەکان دەڕوات وەک لە شەخانەکان بۆ چونکە لەوانەیە بۆ ماوەیەنە بگوازێتەوە لە ڕێگەی تۆوێلکە بەڵام بازدانی لە شەخانەکان جیاوازترە بازدان لە شەخانەکان دەبی کۆمەڵێک بازدان لە خانەکانی لەشدا ڕووبدەن ئینجا کەڵەکە بن ئینجا دەرکەوێت کەواتە ئەمە جیاوازەکەی کەواتە بازدان لە گەمێتە خانەکان مەترسیدارترە وەک لە لە شەخانەکاندا هەروەکو ئاماژەشی پێوە کراوە. کاریگەری زۆر مەترسیدارترە چونکە لەوانەیە بۆ ماوانە بگوازێتەوە کاریگەری خراپی هەبێت بەسەر وەچەکان وەتە وەچەی داهاتوو بەڵام ئەو بەزدانەی کە لە شەخانەکاندا ڕوودات پێویستە بازدانی زۆر کەڵەکە بن واتە ڕێژەیەکی زۆر بازدانەکان ئەنجام بدەن ئینجا ئینجا بازدانی زۆر کەڵەکەن پێش ئەوەی ببنە زیان بەخش و کاریگەری ناوچەکە دەبێت کەواتە پێویستە بازدانێکی زۆر ڕوودات ئینجا مرۆڤەکە تووشی ئەم جۆرە بازدانە بێت واتە ئەم شێرپەنجە ببێت دێنە سەر دووهێندبوونی DNA و نەخۆشی شێرپەنجە قوتابیانی خۆشەویست ئەمە باسمان کرد گوتمان دووهێندبوونی DNA دوو گرنگی هەبوو یعنی دوو بابرێن جیاکەرەوەی هەبوو کە تێدا ڕوودات یەک لەوانە لە ڕێگەی دوێنبوونی DNA دا زانیاریەکان بۆ ماوە زانیاریەکان لە خانەیەکەوە دەگوازێتەوە بۆ خانەیەکی دیکە بە درێژایی هەزاران وەچە و لە ماوەی دووهێندبوونی DNA دا بازدان ڕوودەدات بازدان کە باسمان کرد کەواتە ئەو دوو خاڵە زۆر زۆر گرنگە ئەگەر هاتەوە پرسیاری وزاری لە ماوەی دووهێندبوونی DNA دا ئەگەری هەیە چی ڕووبدات ئەگەری هەیە واتە زانیاریەکان بۆ ماوە زانیاریەکان لە خانەیەکەوە بۆ خانەیەکی دیکە دەگوازێتەوە و هەروها چی ڕوودات بازدانیش ڕوودات دوێنبوونی گەردی DNA کردارێکی زۆر ڕوودات لە ڕێگەی بۆ ماوەزانی لە ڕێگەیەوە بۆ ماوەزانەکان لە خانەیەکەوە بۆ خانەیەکە دەگوازێتەوە باسمان کرد هەروەها دوێنبوونی DNA ڕوونی دەکاتەوە کە چۆن بۆ ماوە بازدان پەیدا دەبێت چونکە عادەتەن بازدان لە ئەنجامی زیادبوونی نیوکلۆتەکان پەیدا دەبێت زیادبوونی نیوکلۆتەکانیش دەچێتە بواری کرداری دووهێندبوونی DNA کە دەبێتە هۆی دەرکەوتنی خانە و زیندەوەری گۆڕاو خانە و زیندەوەری گۆڕاو واتە زیندەوەرێک پەیدا دەبێت خانەیەکی نوێ پەیدا دەبێت ئەم خانەیە یاخۆ ئەم زیندەوەرە دەتوانێت ئەگەر بێت و بازدانەکە سوودبەخش بێت دەتوانێت ڕوبەڕووی زۆر هۆکارەکانی ژینگەیی ببێتەوە بە جیاواز لەگەر زیندەوەر بنەڕەتەکە کەواتە ئەمە یەکێکە لە سوودەکانی بازدان کە بازدانێکی با بڵێین زیان بەخش نییە سوود بەخشە. ئایا ئەو گۆڕانانەی کە بەهۆی بازدانەوە پەیدا دەبێت سوودبەخشە یان زیانبەخشە؟ کەواتە ئێستا دێمە سەر جۆرەکانی بازدان. بازدانی سوودبەخش با بڵێین بازدانی ناپەسند کە زیانبەخشە و هەروەها بازدانی پەسند کە سوودبەخشە. بازدانی پەسند واتە سوودبەخشەکە دوو خاڵی زۆر زۆر گرنگمان هەیە دەرێ هەندێک جار بە بەهۆی ڕوودانی بازدان دەبێتە هۆی خانە و وهروها زیندەوەری گۆڕاو کە باسمان کرد لە ئەنجامی بازدان خانەیەکی نوێ دروست دەبێت ئەم خانەیە ئەگەر زیندەوەرێک بێ بابرین دەتوانێت ڕوبەڕی هەندێک هۆکارەکانی ژینگەیی ببێتەوە جیاواز لە خانە بنەتەکە کەواتە لێرە بازدانەکە سوود بەخش بوو خاڵی دووەم هەندێک جار گۆڕانە بازدانەکان لە زیندەوەراندان ڕێگەیان پێدەدەن واتە بازدانی سوودبەخش ڕێگە بە زیندەوەر دەدات بۆ مانەوەیان لە ژیان واتە بۆ ماوەیەکی زۆر لە ژیاندا بمێنەوە ئەوەیە چێکە لە سوودەکانی بازدان و هەروەها لە ژیاندا بمێنەوە و زۆربوونیشیان زیاتر بێت جیاواز لە زیندەوەری بنەتەکە بە شێوەیەکی باشتر بۆیە دەبێت هۆی هەمەجۆری لە کۆمەڵەی زیندەیی بە درێژایی چەندین وەچە ئەمە بازدان و سوودبەخشەکان کەواتە بازدان و سوودبەخشەکان دوو خاڵی زۆر زۆر گرنگن یەکەمان دەبێت هۆی پەیدابوونی خانەی بابرین نوێ یاخو زیندەوەری گۆڕا و دووەمیشان دەبێتەوەی هەمەجۆری بۆ ماوەیە کەم دوو خاڵە زۆر زۆر گرنگن لە ئەنجامی بازدانەوە دروستن واتە بازدانەکان سوود بەخشن بەڵام ئەو بازدانەی کە زیان بەخشە یەک بازدانمان هەیە زیان بەخش قوتابیانی خۆشەویست ئەویستە بازدان کە دەبێتەوەی نەخۆشی شێرپەنجە نەخۆشی چێ نەخۆشی شێرپەنجە دەری لە هەندێک جاردا لەوانەیە بازدان ناپەسند بێت ببێتەوەی نەخۆشی شێرپەنجە عادەتەن شێرپەنجەش بەهۆی بازدانەوە دروست دەبێت بۆ نمونە لەوانەیە ئەو بازدانەیە کە تووشی ئەو بۆ هێڵانە دەبێت کە دەست دەکەن بەسەر دابەشبوونی خانەکان بەڵێ لێرە چمان هەیە قوتابیانی خۆشەویست سێکە بازدانێکی ناپەسندمان هەیە کە لە خانەکاندا ڕوودات بۆ نمونە لە خانەکانی لەشی زیندەوراندا بۆن و لە پێستدا لە خانەکاندا سەیرەکەن بۆیە لەمان هەیە لە ناو ناوک بۆیەلەکمان هەیە چیمان هەیە بۆهێڵ ئەم بۆهێڵە ئەم بۆهێڵی ناو ناوک ئەم بۆهێڵەی ناو ناوک سەرکە قوتابیانی خۆشەویست ئەمە بۆهێڵێکمان هەیە لە گەردی DNA ئەم بۆهێڵە چی بەسەردا دێت بازدانی بەسەردا دێت بازدان ئەم بۆهێڵەش لە ناو خانەدا بەرپرسە لە دابەشبوونی خانەکان چونکە ئەمە دەزانین بۆهێڵێکمان هەیە لە ناو خانە لە DNA دا DNA ژمارەیەکی زۆر بۆهێلەیە بۆهێڵێکمان هەیە بەرپرسە لەسەر دابەشبوونی خانە کاتێک کە ئەم بۆهێڵە بازدانی بەسەردا دێت واتە ڕیزبندی نیوکلۆتیدەکانی جیاواز دەبێت دەگۆڕێت کە گۆڕا فرمانی بۆ هێلەکەش دەگۆڕێت بۆ نمونە ئەم بۆ هێڵا ئەم بۆ هێڵە بەرپرسیارە بەر پرسیارە لە چ لە دابەشبوونی لە دابەشبوونی خانە کاتێک کە ئەم بۆ هێڵە گۆڕانی بەسەردا دێت بەرپرسیاری سەر لە دابەشبوونی خانە دەبێتەوەی چێ تێکچوونی دابەشبوونی خانەکان لە ئەنجامدا دەبێتەوەی چ؟ دەبێتەوەی تێکچوونی دابەشبوونی دابەشبوونی چ؟ دابەشبوونی خانە کە خانەکان شێوازی دابەشبوونیان تێکچوو لە ئەنجامدا دەبێتەوەی تۆپەڵبوونی تۆپەڵەخانەیەکی ناسروشتی پەیدا دەبێت کەواتە دەبێتەوەی چ؟ تۆپەڵک تۆپەڵە خانەی ناسروشتی بوونی تۆپەڵە خانەی ناسروشتی ئەم تۆپەڵە خانە ناسروشتە پێی درێن چ پێی درێن لوو واتە tumor واتە چێ قوتابیانی خۆشەویست tumor ئەمە جۆرێکە لە شێرپەنجەی پێست کە مرۆڤ تووشی دەبێت لە ئەنجامی زۆر خۆرە خۆدانە بەر هەتاوە بەتابەتی لە هاویناندا ئەگەری هەیە خانەکانی لەشمان تووشی شێرپەنجەی لوو بێت هەروەکو ئەو وێنەیە کە دەیبینن ئەلێرە قوتابیانی خۆشەویست ئەومان ئەوە کرد دێنەوە سەر ئەو وێنەیە کە دەیبینن سەرکە ئەو وێنەیە ئەو وێنەیە کە دەیبینن ئەمە جۆرێکە لە شێرپەنجەکانی پێست کە لە پێستدا ڕوویداوە لە ئەنجامی وەی زۆر خۆدانەدانی پێست بەرهەتاو تیشکی سەروی نوشەوی هۆکارێک بە بۆ ڕوودانی بازدان ئەم بازدانە بوویتە جۆرێک لە شێرپەنجە کە پێی دەرێن لوو بەڵێ قوتابیان ئەمە باسێک بوو دەربارەی جۆرەکانی بابرێن بازدان بازدانی سوودبەخش و هەروەها بازدانی زیان بەخش. لێکۆڵینەوەی دوێنبوونی دێنەی گرنگی چییە بۆ نەخۆشی شێرپەنجە قوتابیان ئەمە زۆر زۆر گرنگە یعنی لێکۆڵینەوە لە کرداری دوێنبوونی دێنەی زۆر زۆر گرنگە بۆ نەخۆش شێرپەنجە بۆ بۆ تەشخیصکردن واتە دیاریکردن وەروە چارەسەری کەواتە ڕێگەیەکی دڵخۆشکەرە بۆ تێگەیشتن و چارەسەرکردن جۆرە جیاوازەکانی شێرپەنجە ئەمە لێکۆڵینەوەکان لە دینەی ئاخر پرسیار کە هەمانە قوتابیانی خۆشەویست هەڵە لە دوێنبوونی دێنەیدا لەوانەیە ببێتەوەی چ یعنی کاتێک کاتێک لە کرداری دوێنبوونی دێنەیدا هەڵەیەک ڕوودات واتە تفتە نایترۆجینەکان بە هەڵە بۆ نمونە بەرامبەر ئەدینین سایتۆسین دادەنرێت ئەمە هەڵەیەکە چی ڕوودات لەوانەیە سێ شت ڕووبدات قوتابیان یەکەم بازدان حتمما دەبێتەوەی بازدان ڕیزبوونی تفتە نایترۆجینەکان بە هەڵە یاخود زیادبوونی تفتە نایترۆجەکە لە کرداری دوێنبوونی DNA دا دەبێت چێ بازدان بازدانیش ئەگەرمان هەیە بۆ شێرپەنجە وەروایە هەمە جۆری بۆ ماوەی هەمە جۆری بۆ ماوەی بازدانێکی سوود بەخش بوو بەڵام شێرپەنجە بازدانێکی زیان بەخشە کەواتە لە وەڵامدا دەرێن هەموو ئەمانە ڕاستن. بەڵێ قوتابیانی خۆشەویست هاتینە کۆتایی بابەتی ئەوڕۆ کەرتی سێ دەربارەی دووهێندبوونی DNA بە هیوای ئەوەین سوودمان پێ گەیاندبن لەوانەی داهاتوودا ئینشاڵڵا دەچینە سەر کەرتی چوار ئەویش کرداری دروستبوونی پرۆتینە کە پرسیاری زۆر زۆر گرنگی لێ دێتەوە زۆریشی لێتەوە هیوادارین کە خی گەورە هەموو لایەکمان پارێزێت.